من وەکو هەستاوم بە دروستکردنی ئەم تراکتۆرە، دیارە منیش وەکو جوتیارێکی ئاسایی هەندێک زەویوزارم هەیە، پێویستم بە تراکتۆرێک هەبووە کە ئەم مواسەفاتانەی تیابێت، سەرفی گاز لە سەرفی گازا گاز کەم سەرفکە و قوتێکی باشی هەبێ و وەزنی ئەوەنە قورس نەبێ زەویەکەم بۆ بکوتێتەوە، بە باشی بۆم شی بکاتەوە و مواسەفاتی 4x4 بێ لە کاتی ڕاکێشان یاخود لە کاتی چەقینا، بەو مواسەفاتە بتوانم هەموو قوتەکەی پێ بەکاربێنم بۆ دەرچوون لەو قوڕە یا بۆ ڕاکێشانی ئەو شتە. دیارە ماوەی دروستکردنەکەی دەماگم پێچووە و ئەو کەرەستانەی کە لەم تراکتۆرەدا بەکار هاتوون بریتین لە کەرەستەی تراکتۆری ئەنتەر و کەرەستەی ئیڤای ئەڵمانی و هەندێک لەم کەرەستانە سەرەڕای ئەوەی کە نوێن و ئێستا لە بازاڕان، لەبەرەوەی مامەڵیان پێوە ناکرێت بەکار ناهێنرێنەوە، هەندێک جار بە نرخی ئاسن کۆن ئەفرۆشرێن. من سوودم لەو کەرەستانە وەرگتووە، سوودم تەنها لەو دوو کەرەستەی ئەو دوو ئامێرە وەرگتووە و سوپاس بۆخوا لە کۆتاییدا شتێکی باش دەرچووە و من ئێستاکێ خۆم کە بۆ خۆمم دروست کردووە زۆر زۆر لێ ڕازیم و هەموو کارەکانی من ڕاپەڕێنێ. ئەم کوڕە خوشکە زامە چون بۆ من میوانی بۆ ماڵ ئەم کوڕە هاتووی خێراتنی کردم، کاکە بەخێر بێن، خاڵۆ بەخێر بێن، بە خوشکەی بەخێر بێن. چووە ئیشی خۆی کردە، دەمانگی ڕێکە ئەم کوڕە بەم ئیشەوە خەریکە. داوامان لە حکوومەتە یارمەتیەک بۆ ئەم کوڕە بکات. تەنیا بەسە بۆ ئەم کوڕە نییە، بۆ ئەم هەموو گەنجە بێکارەیە لەم شارە. ئەگەر شێ بۆ کوڕە بکەن خەڵک ئیسفادەی لێ ئەکا. با مەکینە لە وڵاتەکان نوێ بۆ لای ئێمە، خۆمان لێرە زەرامی وامان هەیە. ئارە وڵاتی هەیە کە تیانەوە دروست کاورا خۆی لاک نەگەر بێ دەماغ خۆی لاک ناکە، بە ڕۆژ نەخەوتێ، بە شەو ئیسراحەتی نەبووە تا ئەوەی دروست کردیە بۆ ئیسفادەی هەموو کەسێکە نەک بە تەنیا بۆ خۆی. جا ئەگەر حکوومەتی شێوەی ڕایگەیەنی شتێ بۆم کوڕە بکە خەڵک ئیسفادەی لێ یەکا. با مەکینە لە تورکیاوە نەوێ، لە ئێرانەوە نەوێ، لە شوێنەکانی ترەوە نەوێ، ئەمجا مەکینەکەی ناو خۆمان ئامێنێتەوە. خەڵ عەنتەر وایلات و کەس نەیگەرەک و کاک ئیسە وە بووەتە کە ئەزمە خەڵکی عالەم و خوا سەیرێکە.